سلام روزی دوبارم هیا درسی هفته او حوت بزن زیر پروگرامی فیربونی زمانی آلمانی دست پیدا کن باسی رابردو من تقریبا باسی هم مشتی کرد لباری گرامری و لباری قواعدی و ایدی دا که ویتو سر خودتان که بین زیاتر تمرین کن لسر شتکا راستا زیاتر بینن پارتیسیپ سوای فرمانه کن زیاتر بناسن پریتریتومی فرمانه کن زیاتر بناسن تنانت باسی دهاتوش من کرد که بشوازه که زور زور بسید تنانت فرمانی ورده نیده و دهاتوش سازده بی یعنی زور زور بسیده بایی که من بم هوه باس بکم که چون کتم باز دکم گا پلوس کوام پرفکت لچی چیگه بکرده بو اوی که من بم باسی اوشته بکم ایمه ده به هاوپ زاد سو نیبن زاد بناسی زین هاوپ زاد چیه و نیبن زاد چیه هاوپ زاد به معنی رسته سرکی ده نیبن ذات به معنی رسته و دوه کره رسته پایه و پیره بی پیدالن یعنی نیبن ذات به دوه هاوب ذات دادید اما هندک کنکتور من هیا هندک وشی پیوندی در من هیا که دو رسته پیکوا ربط دکا بونمونه دالین ایش اسه ich esse eine Pizza. Pizza. Ich esse eine Pizza. Ich habe Hunger. Eine Pizza. Ich habe Hunger. Rasse wohl dalle dalemen Pizza ek de khum. Die Pizza. U rasse du mich dalemen brsima. Agar yema bman hewe au du ana pekaw wasal kein. اما دبی کنکتور یک کنکتور یک من پیوسته کنکتور واتا شتکی که شتک وشه یا وشه یک پیت درسته یک برسته یکی دیگه وصل دکا کنکتورن واتا وصل کرده بو او اما زور من کنکتور هیا که من باسم نکردو تا استا بلام یک دو کنکتور باز دکم بوی که هاوبتزات سو نیبن زاتسی پیش راه کم زین هاوبتزات بس شیوه یکا و نیبن زات بس شیوه یکا لپیش پیش در شرح که او بکم که هاوبتزات بخوی رسته یکی تواوا یعنی اگر اما رسته یک من کد بخوی تواوا بو معنی مثلا معنیش خوی تواوا گیاند او رسته پیدالین هاوبتزات نیبن زاتسیش بدوی او داده و هندیک انفورماسیون یا زانیاری زیاتر سبارت بە ڕاستەی ئەوەڵ من دەدا بۆ نمونە هەر ئەو میسالەی کە من هێنامەتەوە دەڵێم من پیتزایەک دەخۆم تەوزیحاتێک یا شتێکی زیاتر زانیاری زیاتر سەبارەت بۆ قسەی ئەگەر بمانەیە بیکەین دەڵێن لەبەر ئەوەی کە برسیمە یا من کۆتێک لەبەر دەکەم لەبەر ئەوەی کە سەرمام یا من لە ماڵێ دەمێنمەوە لەبەر ئەوەی کە نەخۆشم یا من ناسم بۆ سەرکار لبر اوی که حوصله منیه یا هر نخوشم یا مشکلی دی کمه لبر اوی که ترمینی که مهمه میه یا لبر اوی که او رو تعطیل بونمونه او ده توانین ایم اوانا به هاو بزاد سو بنی بنزاد پیک و یعنو سل کنو لیگ رسته دا بیلین ایدی پیوز نکابلین ایش اس اینا پیتزا ایش هابا هونگا ده توانین زور ببسیتی پیکاو امرین ایش اسا این پیتزا وایل دبیت بیکاس لزمان انگلیسی دار لبر اوی که بیکاس وایل جا شتکی کلی را زور زور مهمه بامن لپیش دار بینوسم وایل ایش هاب هنگ گه شته کلیره ده زور زور مهمه و من هر لبر او وقتم ده بله پیش ده نیبن زات سو هاوبت زات شرح بکم ل نیبن زات ده لنیره و هاوبت زات سه ایش اس اینه پیتزا و تا او رسته تواوا انا اگه اوشی لگل نبی حیز مشکلی نیه من پیتزا یه ده خون بلا من نیبن زات بخوی بطنیه نتوانی معنی بده وایل ایش هابا هونگه هر سنو غلطی شلنده بیتاکیم او به تنیا معنی نیه لبروی که من برسیم ای خوب چی؟ لبروی که تو برسیت چی؟ لبروی که تو برسیت نند خوی یا لبروی که تو برسیت دسی و ماله یا لبروی که تو برسیت دسی رستورانتیک لبروی تو برسیت چی دکی؟ دیاره نیبن ذات به تنیا نتوانه معنی توایی به لقصه ده
أو كزور مهمة ودوهم أو يكلن ابن زاتس دا فرمان دا ستة آخر رستا يعني أو بايلا بقوتا قدرتي زورا يعني دا صلاتي زورا لرستا دا دا صلاتي أو اندا زورا كهابا كفرمانا كمانا دا فرات آخر رستا كا لير دا اغت ساوليكين أو الزبيكتا كمانا يك هابا فرمانا كمانا كبوزيسيون تسوايا لير اجرا هروا أو يك أو دو او یکو دوه که هیوادارم تا استا همو ایشتان پیو کر بیتو لی شهر زابو بیتن کمه گوری کمه ها لی رده کتم وایل دا صلاتی اونده زوره لرسته دا که هابا فرده دا تا آخری رسته که که واته اما او هابه دا ببینین لآخری رسته که داینین ایش اس عین پیتزا وایل ایش هنگه هابا لوانه کمه از عز بلا سرته دا بلام لدوهی دا زور زور خوشتره یعنی رسته کن زور زور جانترن Bu kutan tekrar iken o zuzu. Ich esse eine Pizza, ich habe Hunger. Ich esse eine Pizza, weil ich Hunger habe. Kavate zor zor dikkat bedene avuştu. Zor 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 zor. Kavayil hat, vate because ya leber evike. Ma'na evde da. Leber evike bir sima firmanaka da parete ahri rastaka. Numune dike denme va. Ya her konektörü dikeş ma'na bu evike ptuanin او دو رسته پی که ببینین بو نمونه دس حال دس حال معنی کردیه که اگر معنی اکی جانی بو بلیم امن وایل الی را بنوسم لپیش دا وایل بو معنی وایل بنوسن بو اوی که چونکا دلیم من پیتزای دخوم چونکا برسیمه من پیتزای دخوم لبر اوی برسیما بو اوی که برسیما بو شوازا او وایل کنکتور اکی دیکش معنی دس حال با اوانا لدوهی دا که گیشتی نکاتی خوی زور زور با وردی اوانا شرح دکم تنانت نیبنزاد سو هاوب زاد سگه بناسن تنانت من بو یک دو درسه لکول او کنکتورانا نبمو چون اوانا زور زور مهمن لقصه کردن دا دس حال دبیتا لبر اوا بو دلیلا بو نمونه اگر نمونه که بین مو بینوسم ایش بو نمونه هابا هونگا ایش هابا هونگا من برسیما لبر اوا یا بو دلیلا دس حال بو دلیلا یا لبر او خاطره یا لبر اوا پیتزا یک دخوم دس حال اسه ایش اینه پیتزا او او استا شرحی زور دوی من یک دانه دیکش دلم اوبول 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 اوبولش به معنای هر چندید دلم من پیتزا یک دخوم هر چند برسیشم نیا من پیتزا یک دخوم اگر چی برسیشم نیا یعنی او هر چند یا اگر چی خودی اوانه به تنیا کمی معنای معنى ديت نوان برا بومن كمي قرصة چون كونكتورا كان كمي دبيني معنى زور دا غورن لرست دا بلام ابوول لتوانين اوا بلين من بيتزا دخوم هر چن برسي شمنية يا بيتزا دخوم اگر سي برسي شمنية يا سرباقي وي برسي شمنية بيتزا دخوم البته او دبيت تخوطستم او فرقية هر او چنداني پیشو كتم ویدیو که بگرن نو بیان نوسن دلی ایش اس این پیتزا اوبول ایش کین هنگ هاب من او دوانه زود زیادتر بکر منده تا دیس حال بکر هرچنه ایش بکر من دید اپول ایش کینن هنگه ها با اوش اوه کواتا هاوبتزات عبارت لوه یکا رسته یک که انفرماتسیونه یا زانیاری یکی زیادر سبارت به هاوبتزات سکه من دادت هنده لکنکتوره کن لنیبنزات ستا ده سلاتیان اونده زوره لرسته ده که فرمانکه من ده پره ناخری رسته کوا وک ابول وک وایل
بەڵام ئیدی فەرقەکان لەوەدایە ڤایل یعنی بیکاز یا لەبەر ئەوەی کە بەو دەلیلە ئەبڤۆل کوتم بە مەعنای هەر چەندێ ئەگەر چی یا لەبەر ئەوە بەو شێوازە استفادەیان لێ دەکرێت زیاتر شەڕحیان لەسەر دەکەم لەسەر ئەوانە بە نمونەی زۆر زۆر زیاتریش بەڵام فەقەت ئەوەی کە بزانن لە نیبن زاتستا هندێک کۆنێکتۆر فقط ئەوە زۆر زۆر مهمە تکایە هندێک لە کۆنێکتۆرەکان ئەوانە کۆنێکتۆریان پێ دەڵێن کۆنێکتۆر یعنی دوو ڕستە پێکەوە وصل دەکات دوو ڕستە پێکەوە مربوط دەکات weil ich esse eine Pizza weil ich Hunger habe ئەوە من هەر سوور سووری خەتێکی پێشمە بن و سووری کەم کە ئاگاتان لەوە بێ ئەوە شەر بەو شێوەیە Ich esse eine Pizza, obwohl ich keinen Hunger habe. Ich habe Hunger, yani birsima. Ich habe keinen Hunger, wa tamam birsim niya. Mir pizza da khom herzen birsishum niya. Ich stemle. Deshalb ich habe Hunger, deshalb esse ich eine Pizza. Deshalb au qudratu au da salati obwohl vaili niya. Boya firmana kana parata akhri rastaka. Tananat ئەوەندەی هێسەیەکەوە بە پۆزیسیون ئاینس دادەندرێت لە ڕستەدا کوتم لە ڕستەدا ئێمە لە پۆزیسیون ئاینس زوبیەکتمان هەیە زوبیەکت لە پۆزیسیون سوای ئێمە ڤێربمان هەیە دوای داتیڤ ئۆبیەکتمان هەیە کە ئەوانە پێویست ناکە ئالان ئێوە زۆر فەقەت ئەو دوانەمان دەوێت داتیڤ ئۆبیەکتمان هەیە و دوای تمپۆغاڵە ئەنگاوەمان هەیە تمپۆغاڵە ئەنگاوەمان هەیە لۆکاڵە ئەنگاوەمان هەیە ئەوان دەڕۆنە پێشە کارمان پێیان نابێ ئاوایەکی لێ دەکەین بەڵام هەمیشە و هەمیشە زوبیەکت لە جێی ئەوەڵی ڕستەکەیە هەڵبەت ئەوە کە هیچ گۆڕانکاری بەسەرە بەڵام ڤێرب ئەوە زۆر زۆر مهمە ڤێرب دەبێ هەمیشە و هەمیشە لە جێی دووەمی پۆزیسیۆن سڤای ئاوە بنووسم پۆزیسیۆن سوای هەمیشە فرمان لە جێی دووەمی ڕستەدا هەیە ئاوە لێکم دەسڤێربەکەمان پۆزیسیۆن سوای لێرەدا دەسهاڵ پۆزیسیۆن ئاینسە ئەگەر ئەوانە زەحمەتە ئەوانەی کە جۆی دەدەنێ بۆ کەسانەی کە زەحمەتە تەبعەن لەوانەیە زۆر کەس ئەوانە بزانێ بۆشی زۆر زۆر بەسیت بێ بەڵام ئەوەی کە بۆی زەحمەتە خۆی زۆر پێوە قەلەق نەکە تەنانەت من دەمەوێ هێندە شتی بەسیت بڵم بۆ نمونە ئەوەی کە ئەو ڤایلە فرمان دەپەڕێنێتە ئاخری ڕستەکە ئیدی ئەوە بۆ من گرنگترە لێرەدا بۆ ئێوەش تکایە هەر ئەوە زۆر گرنگتر بێتە ئەوەی کە خۆتان زۆر قلق بکەن ڤایل چییە بۆ ئەوە دەچێتە ئەو سەر بۆ ئەوە ڤایلی نایە پۆزیسیۆن ئاینس چییە پۆزیسیۆن سوای چییە شەرحی زۆر زۆر باشتری بۆ دەکرێت ئەو شتانە دەسڤێرب دەبێ هەمیشە لە پۆزیسیۆن سوای بێ لێرەدا چۆن دەسهاڵب بە پۆزیسیۆن ئاینس دەناسرێت واتە بۆ خۆی جێگایەک لە ڕستەدا بە خۆی دەگرێ هەمانە کە هیچ جێگایە ناگرێ وەکو دێن ئاوە ئەگەر بێنین بە دێن بنووسین ئیش ئێسا ئاین پیتسا دێن هەر بە مەعنای وایل دێ دێن ئیش هاڤە هونگە ئەو دێنە پۆزیسیۆن نوڵ یعنی پۆزیسیۆن سیفرە هیچ جێگایەک لە ڕستەدا ناگرێ بە خۆیەوە هیچ جێگایە لە ڕستەدا تەرخان ناکا بە خۆی یعنی هەر وەک ناڵم هەر وەک نەبێ لە ڕستەدا بەڵام کاریگەریەکی زۆری نییە لەسەر ڕستەکە دێتە نێو ڕستەکە و ڕستەکەی دووەمیش دێت کەواتە بۆ فێربوونی ئێستاتان کە ئەوە کەمێ زەحمەتە ڤایل فرمان دەپەڕێنێتە ئاخر ئێوە بێنن بە دێن قسە بکەن ئیش ئێسا ئاینە پیتزا دێن ئیش هاڤە هونگە هەر ئەو دوو ڕستە زۆر بەبەسیتی ئیش ئێسا ئاینە پیتزا دێن ئیش هاڤە هونگە ئیش ئێسا ئاینە پیتزا ڤایل ئیش هونگە هاڤە ئەوە بە ڤایل چون ڤایل دەسەڵاتی زۆرە دێن دەسەڵاتی نییە ئەوانە یەکجار زۆر نین پێتان وانەوێ دەبێ ئێوە هەزار وشە ئاوا لەبەر بکەن چەندانەیەکی زۆر زۆر کەمن ڤایل هەر ئێستا لەبەری کەن کە ڤایل کۆنێکتۆغە واتە پەیوەندەری دوودانە ڕستەیە دەسەڵاتی یەکجار زۆرە فرمان دەپەڕێنێتە ئاخری ڕستە
den konnektore ki dike herbe ma'nayı vayl de bizzabit. Da salati her niye niye, hiç da salati ki niye. Pozisyon nulza, vata her cegaj da rasta bakoy terkhan naka, vata her lebari grameriye ve kariyeri ki zori nabil rasta da. Rastay duay ev beşevazi adi khoy zubyekt, cegay evol, firman dete cegay duomu, da hatu rasta ka. Obvol, konnektore ka ma'na ki man kod, obvol, konnektore ki bada salata, ba kuvata, firman da parayneta akhri rasta. Deshalb da salati heya. Belam nek ev da salati ke vayl heyetiyu, nek ba qaddeniş be da salat be. Ev da salati niye firman parayna ta akhir rasta? Belam da salati heye cegayak la rasta da bakhoy terkham ka. Ev da bita pozisyon 1. Firman iş ka ba akidu hatman u hatman ka lera işaram pe kirlu. Da bela pozisyon 2 be. Ev pozisyon 1 ka man. Ev pozisyon 2 ka man. Deshalb ese ich eine pizza. Ata او دا صلاتي دا صحابة اي دي كش من دبي منو درسي لرد تاو دكم لواني درسي كي دي كش ابوانا ترخام بكم بنموني زياتر نك بشتي زياتر او دوائي بين باسي پلوس كوان پرفكت و پرفكت كم كا پلوس كوان پرفكت كي بكاري امده تا درسي داتو چوس افيد ازيهن